ڕێباژێبدا و بەندەی لە وشە و لە پیتەکەم، ڕێباژێبدا و بەندەی لە وشە و لە پیتەکەم، یەک بەندت بەدر نەبوو بیشکێنە شریتەکەم، واز لە گۆرانی دێنم ڕێ دەدەم لە قیتەکەم، بەندیش وەکی بلیاردیا لۆ ناو تاپی پیتەکەم، جێبدێکا چی برادەر زانە باسی چیتەکەم، بەخۆ زۆر باش دەزانی باسی نامەردیتەکەم، من ناکەم باسی عیلەت من باسی شخصیتەکەم، گەر بەرەو ڕوم ڕاوەستی ئەمنیش بالعەکسیتەکەم، بشبڕیا و حاسمانەی ئاخیری نەویتەکەم، ئەگەر خۆت لەکم شێروی وەک شیلەی کەویتەکەم، من بەوەی دڵم خۆشە سەرشۆڕ نیم خۆم قیتەکەم، گەر بە نامەردی مردم نەعلەت لە لافیتەکەم، نەعلەت لە لافیتەکەم. هەروەی سەماحە گوێم بۆ بگرن دێڵێم بەندی حەنتیکە، شەیتان پێم دەڵێ حەمە سبەی بکڕەمۆنیکە، حەفت و هەشتی پێ ناوێ بە فەوری جام ڕەشیکە، هەر کەس تەحلیقی لێدای ڕاست لە سەکنی سواریکە، بیبە لە بۆزێیەکی کەس نەبی قوتاریکە، ڕووی لە هەولێرێ بکە پشتی لە مەسیفیکە، ئەو گێڕەی بدە دەستی بە کەیفی خۆی بەدلیکە، لە کەرامەتی بدە لۆ خۆت نیگای قەلبیکە، سەعات 12ی نێڕوانێ سوندی بخوا تاریکە، سەد نەحلەت لە شەیتانی خدا بە نەحلەتیکە، بەجێ شەیتانی ناکەم چی نەکردیە بابیکە، من لە خودای دەترسم چونکە خوا بێ شەریکە، چونکە پردی سیڕاتیە هەروەکی مووی باریکە، بیناسن حەمابەند و دێڵێ بەندی عەنتیکە، گەعدەی کاکە ڕێبازیە دێڵێم بەندی عەنتیکە، یەڵە قوربانت بم دیار بە قوربانت بم تا پێت دەکرێ گشتیکە، یەک کەلیمەی قۆڕم گۆ ڕاست دەکنە خۆت قەتعیکە، ئەرباندە چیش من گوتم تەحویلی سەرسیدیکە، دەڵێ لە گێر سەر دڕۆم وەختی هاتیە بەدلیکە، هەوینە و بەردەی ناوێ تا پێت دەکرێ گەرمیکە، ئەوە هەمە بەندۆیە لە بەندا وەک میمیکە، گەعدەی خاڵە ڕێوازیە دێڵێم بەندی عەنتیکە، بۆ خارە بلباسیە ئایا دار بیەنە ناڵێ ئای دیار کاکە دیار گشتیکە، بۆ خارە بلباس دەڵێم دیار ئەتۆ گشتیکە، خارە چاوی بچقێنی دێڵێم 200 بەندیکە، دێڵێم 200 بەندیکە. هەروەی خۆشە جوانەک دۆستت بی لەگەرە خۆت بیگێڕی، دایم لەناو باشت بی ڕووی لە خەڵکی وەرگێڕی، لە یەک دەقەی 200 جار خۆم بکەم بەراژێڕی، هەوجە خۆم دەکرد خەڵکی بە منیان دەگۆ خوێڕی، دەبێ جارێکەک بۆتگای دانێم لە تەنیشت گێڕی، پێک لەسەر پێک بم لێت پێک لەسەر پێکی لێدەم لە زادەی وەرم گێڕی، بە نەشعەی چاوی جوانی بچمە دیوەگە و گوێڕی، ئەو زە دوایە با بمرم بەسەر خۆشی و بەهێڕی، بەسەر خۆشی و بەهێڕی. هەروەی نازانم خەڵکی ئێستا لۆوە مەحتی خۆی دەکا، 5 دەقە دێتن بۆلات 2000 درۆی دەکا، دوێنێ و پێرەی لەبیر چووە بێباسی ئەو ڕۆی دەکا، دەداتە بەر درۆیە قسە و گەوتوگۆی دەکا، بەس چونکە پارەی هەیە خەڵکی شات و چۆی دەکا، ئەگەر زۆر جوان نیگایکەی شێوەی لە ئیمۆی دەکا، غیرەتی کێشکەی نییە. دێ باسی ڕامبۆی دەکا، چێژ لەسەر ئەو مەوزوعەی حەفت و هەشت و نۆی دەکا. ئەوە حەمە بەندۆیە بە بەندام و شۆی دەکا، لەسەر قسەی حەق و ڕەق شەڕە میلانۆی دەکا، شەڕە میلانۆی دەکا. هەر شتێک مەقسەدی بی لەسەر خۆی تاپۆی دەکا. هەی وەی نازانم چۆن دەست پێکەم چ بگێڕمەوە لۆنگۆ، ڕۆژەکیان دانیشتبووم لای چایەخانەی مەچکۆ، 3-4 هەزارم پێ بوو، جەماحەت بە سەرینگۆ ڕبعم لە ڕبعی دەدا، دانیشتبووم دەستەوە ژنۆ، بێ پارەی ناخۆشە ئەلەو زروفەی ئەوڕۆ. برادەرەک تووشم بوو لەوێ دەیکرد هاتوچۆ، گۆتم وەرە دانیشە فەرموو چایەکی بخۆ. کەتینە ناو مەوزوعی، کەتینە ناو مەوزوعی، کەتینە ناو گفتوگۆ، گۆتی بە چ خەریکی چ ئیشێ دەکەی ئەتۆ؟ لەگەڵ من وەرە ئیشێ ئیشی قوم و چیمە تۆ. بەناو کەتم چەپ و ڕاست کردم 2000 درۆ، گۆتم ئەمە لە ئیشێ پێم دەڵێن حەمە ڕامبۆ. ڕەقەمەکەی وەرگرتم بە هێواشی و لەسەرخۆ، گۆتی سبەی حازر بە قیچەک زوو بنووە شۆ، خوا وەکیل گوی باز دەکەم تێیدا نییە یەک درۆ. هەتا چوینە سەر ئیشێ بۆ سەعات 8 و 9، لە ناو باڕکی هێلەجی پێم بوو یەک جارێک ئۆزۆ، لە ناو باڕکی هێلەجی پێم بوو یەک جارێک ئۆزۆ، کیسە سیمەنتۆم بینی لێم بووە بیناسۆ. تەمەشای کیسەکەم کرد نووسرابوو 50 کیلۆ، لە دڵی خۆم بە خۆم دەگۆ، لە دڵی خۆم بە خۆم دەگۆ چت لە خۆت کرد باوکەڕۆ. هەتا سترەکم دەبرد نیو سەعاتم پێدەچۆ، دەستمان لە ئیشێ بەردا بۆ 12 نیوەڕۆ، چووینەوە لە بۆ مارێ بە هێواشی و لەسەر خۆ، گۆتم ئەوها دەرناینی، لە دری خۆم بە خۆم دەگۆ. ڕەقەمی وەستام پێ بوو ئاخیرەکەی 79، تەلەفۆنەکم لۆی کرد ڕاست خۆم لێ کردە ئیمۆ. تەلەفۆنەکم لۆی کرد ڕاست خۆم لێ کردە ئیمۆ، وەستا negative دەرچوو بەمنی دەگۆ I love you. کەتینە ناو مەوزوعان ئاخ و ئۆف و گیان و ئۆ، گۆتم بڕۆ حەمامێ خۆت تەسویڕکە بە ڤیدیۆ. پیاو حەیبە درۆی بکە شتی زۆر قۆڕی دەگۆ، کامیرێم لۆ کردەوە گۆتم هەتیم گوی مەخۆ، سبەینێ ئەو وەختانە لۆم دەینی 400 یۆڕۆ. چاوی چۆ پشتی سەری بە ئینگلیزی دەیگۆنۆ، گۆتم یا 400 دۆلار یان لۆ دەکەمە ڕادیۆ، دەک بێ بەڵا بێ ڕێباز بۆت دەڵێ حەمە بەندۆ. خارە بلباس لێرەیە دەیبینم شێوەی ڕامبۆ، بۆ کاک نەشوان زراری بانەڵێ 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 چاچی نەگۆ، دەبێ جوانی بۆ بڵێم بەبان دەیکەم گفتوگۆ، قوربانت بم مەنتق ژیان هەر ئەتۆی حەدی ڤیدیۆ. لیدا دیار هەولێری بیکە شەڕە میلانۆ، دەبێت چاکیان بۆ بڵێ بۆ دەڵێ حەمە بەندۆ، با دوایەک لێی نەکەن با نەڵێ چاکی نەگۆ، با نەڵێ چاکی نەگۆ.